نەچین ئێستا چی؟ خواردنێکی خۆش خەریکی چی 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 ئامادە کرد؟ وەڵای تۆزێ مەنجەڵم داناوە لەسەر ئاگر تۆ وەرنەیەرە. با بزانین چیمان بۆ دروستەکە. ئەمڕۆ خواردنێکی زۆر جیاوازمان بۆ دروستەکە، پێم وابێت بینەرانمان لەوانەیە ناویان نەبیستبێت. شێف چی دروستەکەی؟ بەیانیت باش. بەیانیتان باش. چاوم ڕوون بۆوە شێف، من زۆر بە خۆ بەڕێزتم نەبینم، ئاری و لانە زوو زوو بەڕێزتیان نەبینم. شێف گیان چۆنی؟ هەر بەرێک بۆ بۆ بەرەوان ناکەوی چیە؟ فێڵتان لێ بێ. فێڵ نا خەتای ئامادەکارەکان. شێف حەزی بە چارەی من و سەرکۆ نیە. وا نیە بە عەکسەوە لە بەرنامەی دانی پیاناوە. نا نا بە عەکسەوە. نا نا حەزی لە من و لانە نیە. بەڕاست؟ وەڵا. ئەڵێ لەگەڵ هێوە مرتاحترە. شێف هەفتەی داهاتووش من و سەرکۆ. سەیری بەرنامەکەیان نەکردووەتەوە. سەرکۆ نازانم ئەگەر سەفەر و گەشتی بەدەستەوە نەبێ. ئەگەر سەیری بەرنامەکانیان کردبێتەوە تێئەگەن کە شێف لەگەڵ ئێوە مرتاحترە. وەڵاهی دڵخۆشم بەوە شێف. قوربان ئەم بەهێیە. بەهێکەیان مەوزوعی نانخواردنەکە بوو. با جارە باسی نانخواردنەکە بکەین ڕاست دەکات بۆ شێف بەڕاست زۆر جار بەخوا زۆرێک ئەها ئەچیتە دوکانێک شتێکە کڕیت بۆ نمونە پێڵاوی ژنانەیە کرێمە بابەتی ژنانەیە خاوەن دوکانەکە دوکاندارەکە ئەڵێ بەخوا بۆ ماڵی خۆم لەمە بردووە تەلەفزیۆنە کڕی بۆ ماڵی خۆشمان لەمە کڕێ زۆر جار کە بە شێفەکان بە ڕێستورانەکانیش ئەڵێ ئەڵێ مناڵی خۆم لەمە ئەخوا ئەمە تۆ یەکەم کەس بووی خۆشم ناخۆم. نا خۆمان لێ ئەخۆین بۆ منە عایلە و کەسوکاریەت لێ ئەخوا بەڵام من دانیشم لەسەر ئەوەی کە مەنجەڵەکەیان بۆم نایەت برنجەکە تێکەم و بیخۆم بە ئیسراحەت نەوەڵا. با ئەو قسەیەت لەسەر نەبێ بە ماڵ دوای بڵێن وەڵا ئاری پێی وتووە وتم ئەو خواردنەی کە ئەیەن بە ئێمە ئەو خواردنەش خۆتان ئەیخۆن مەبەستی شێف لەوە نەبوو مەبەست لەوە بوو خۆشتان لەو خواردنەی کە لێنن ئەیخۆن بەڵام ئاگات لە تەندروستی خۆتە. بەس من نانی بازاڕ ناخۆم هەندێک شتی سوورکراو ناخۆم زیاتر کوڵاوە خۆم. ئەگەر مریشکم لابێ مریشکەکە کو کوڵاوە ئی خۆم بەس سوری گەمو نا نایخۆم. هەر خەریکی سورکردنەوەشی بۆ ئێمە بەم ڕۆژگارە لە بەرنامەیە. ئەخر کەسی وایە ئاری حەزی لێیە یەعنی ئەوەش نابێ یانی کردن شێف. لەوانەیە مانگی جارێ پیتزا بخۆم مانگی یەک من جار. ئەوەش ناخۆم باشم ئەویش ئەگەر بیخۆم ئەها ئەڵێم حەزم لێیە بیخۆم. ناتوانم بۆ؟ یەکسەر پەنیر گەرم کرێت پێی تێکەچم ئەوە من. ئیتر خواردنەکانی چەوری وانە کەم ئەخۆم بەخۆم. وەڵا ئافەرین. بۆیە. هێلکەی کوڵاو ئەخۆم ماسی ماسی قوتوش بێری خۆم کێشەم نییە برنجی پڵاو و عەتیادی خۆم. هەموو جۆرەکانی ماسیش ئەخۆی؟ بەڵێ بەس زۆر شتی چەور ناخۆم. چەند جۆر ناوی ماسی ئەزانی شێف؟ وەڵا ماسی ئەنواعی هەیە سەلەمونمان هەیە کارپمان هەیە سیباسمان هەیە جۆری زۆر. ئەبێ دانیشی. بەڵێ دامەنیشە تاقینەوە گرە وەک کەی خوتێ ئەوەیە. ئاخر نا ئیدی بڵێ یەکۆ هەمووی بە تامی خۆی خۆشە. هەر شتێ لە ناو ئاوا بێ خۆشەویستانە خورێ جگە لە بەلەم و هەر شتێک لە ئاسمانا بفڕێ ئەخورێ جگە لە ئێستا لۆ بەسەر خۆشە لۆ بەسەر تاقی کردبێتەوە لۆ بەسەر خۆشە. وایە. شێف بەهێت داناوە لەگەڵ گۆشت. خواردنی ئەمڕۆمان بەهێ و گۆشتە لەگەڵ برنجایە. جا بەهێ زۆر بەتامە تا ئێستا بنکڕی بەهێت خواردووە؟ بنکڕی بەهێ ئا ئەوە لەوانەیە شێف تەبعەن شێف ئەزانێ لەوانەیە چی شێف ئەوە ها قاش قاش ئەیبڕن و ئەیکەنە بنی برنجەکە بنی مەنجەڵەکە ئینجا برنجەکە کە ئەیکەی بە پڵاو ئەیکەی بەسەریا ئەمەنە بەتامە وەڵا خۆ تاقیەکەینەوە. ئێستا شێف ئەڵێ بە تیۆری ئەمە ئەتوانێ حەو کتێبی چێشتلێنان بنووسێ بەس گرنگ ئەوەیە بە بەهێکەیە لەتمان کردەوە بەم شێوەیە کوتمانەتە ناو ئاو لیمۆ. ئاو و لیمۆ. بۆی لە کاتی سوورکردنەوەی ڕەنگەکەی نەگۆڕێت. ئاها ئێ. ئاو و لیمۆ. مەنجەڵێک ئاومان بۆ داناوە. باشە. بە شەکر، هێل، دارچین. شەکر و هێل و دارچینت تێکەڵ کردووە؟ بەڵێ. بەهێکەی کەمە ناو بۆی بکوڵێ. بەهێکەی تەقریبی پێویستی بە. باشە وە شێف هەر مڕەبای بەهێش هەروا دروست ناکرێ؟ تەقریبەن. بەڵێ. بەس شەکرەکەی زیاترە. بەس شەکرەکەی زیاترە. شەکری زیایە بەڵێ. باشە. گۆشتەکە دوای چی لێکەی شێف؟ گۆشتەکە وەڵای خۆی ئەو گۆشتە با بڵێین نابێت. وەک نابێت نا ئەبێت بەڵام حەبل بۆیان باشتر بوو بەس حەبلم دەست نەکەوت. حەبل لە بازاڕا هەر کەم بۆتەوانێ. بۆ؟ خواست لەسەری زۆر بووە سەیران زۆرە. ئەم ئاوەشە کوڵەی برنجەکەی وایە؟ بەڵێ وەژی برنجەکەی بۆ زیاکەین یان نا؟ شەکی. ئەمە دایانی بکوڵێ تەقریبەن نیو سەعات. ئەو ئاوە زۆر نییە بۆ ئەو شتە؟ نا نا کافی. باشە. ئەوە دوایی گەر زیا بێت وەجبەیەکی لێ دابنێ وەجبەیەکی ئەکەین بە سۆس بۆی. ئەها ئیشت بە هەنار و ئاوی لیمۆ بۆی ئەکەین بە سۆس. باش. بەس تۆ پێویستە بکوڵێت چونکە ئەمە وەخا یانێ 35 30 40 خولەکی بوێت. ئەوە دوای چی لێکەی شێفەوە؟ ئەمەیان یا لە تەنیشتی دایانم یاخود دەتوانی بێ لە عەسارە بیکەیتە ناو قاپەکەەوە وەکو سۆسێکی تر بەکاری بێنی. بەس من ئەمڕۆ لە ناو سۆسەکەی خۆیان خۆشیەکەین و لە تەنیشت گۆشتەکەەوە دایانین ئەم لاش برنجەکە بێت. ئەمە تامێکی شیرینی هەیە. بەڵێ. گۆشتەکە بە چی خۆشەکەی خۆشێکی هیچی لێ نایم گۆشتەکە نا. هەر تامەکەی خۆی. هەر ئاوا سوریەکەم وانە و بە خوێ و بیبەری ڕەش. ئەمە کوێیە؟ ئەمە کوێیە ئەم خواردنە؟ ئەمە هاوڕێیەکی زۆر ئازیزمان ئیختراعی کرد. داهێنانەکەی ئەوە؟ بەڵێ. کوردە؟ بەڵێ بەڵێ. یانی بۆی کە بۆ مێژوو بمێنێتەوە لەواچێ شێف لەواچێ 50 ساڵی تر ئەگەر خوا تەمەن باقی با و ئێمە بمێنین یان 200 ساڵی تر کەسێک توێژینەوە لەسەر خواردنی کوردی بکا ئەگەڕێتەوە بۆ ئەم بەرنامانە. ئێستا لەو سەردەمەیە سڵاوتان لێبێ 2200 300 چەنە ئەگەڕێتەوە بۆ ئەم خواردنانە ئەوێ بزانێ ئەم خواردنە بەڕاستی کوردیە یان نا بۆیە ئەڵێم هاوڕێکەت کوردە کە ئەمەی دروست کردووە کەواتە خواردنەکە کوردیە. ئێمە من دەڵێی لەوانەیە دووەم نەفەرم تاقیکەم یا سێیەم بم نازانم. خۆشی شێفە؟ نەوەڵا ئەو ئیشی ئیشێکی جیاوازی کەی هەیە. هەر بە سەلیقەی خواردن نەوەڵا من بە سوتفەش ناسیم. شت تاقیکاتەوە. ئیتر ئەو وتی من ئەوەم کردووە تۆش بۆ دووبارەی ناکەیتەوە منیش ماڵی ئاوا بێ سوپاسی ئەکەم لێرەوە ئەوە دووبارەی ئەکەینەوە. ئەی دەستی خۆش. ئیتر ئەمە شێوازی زۆرە. بەڵێ وەکو ئەو search ێکە من بەدوایا کردومە چەند شێوازێکی تر توانین لێی بدەین. حەتمەن ئەمان بینێ دوایی ان شاء اللە ئەو کەسە وایە؟ ان شاء اللە. کاکە ئەوە شێف تاقی نەکردۆتەوە ئەوە تاقی ئەکاتەوە ناخۆش بێ ئێمە ئەڵێین ناخۆشە چونکە خواردنی تۆ هی ئەم نیە وایە؟ نا نا ان شاء اللە ناخۆش شێف نابێ. ناوی بەرە با دوایی بە قەولی ئاری لە کتێبەکەیا بڵێن ئەمە فڵان کەس دروستی کردووە. نەکا حەز نەکا ناوی نەکا حەز نەکا شێف ناوی ڕاوش بەری. دروستی خۆم کردووە. دروستم شێف دواتر ڕاوشتە بنووسن ئەی شێف شێف ڕاوش ڕاوشتە دروستی تەواو. کردووە. خۆمان لەوێ کتێبەکە ناوی ئەویش ئەنووسین باشە بنووسن کاک شێف ڕاوش ئاوی دروستی بەهێ کردووە. ئاوی بەهێ بەس شەکروشتی تیا نەبێت بیکوڵێنن ئاوی بەهێ باشترین خواردنەوەیە بۆ کۆکە بۆ ئەم پەتایی کە هەیە. هەر ئەڵێن خۆشی بەهێ بپیشێنی پیشانن و بیخۆی هەر زۆر زۆر یەکێکە لەو میوەی وانیە میوە یەکێکە لەو میوانەی کە زۆر سوودی هەیە برنجەکەش بە پڵاو لێنی شێف. بەڵێ. ئەوە مەنجەڵی دووەمانە خوێم تێ کردووە و ئەمەش برنجە. شێف یەکەم جار خوێکە ئەکەیتە ناو ئاوەکە؟ بەڵێ. چون خاتوونی وا هەیە برنجەکە ئەنێتە سەر کوڵێک ئەیا ئینجا خوێکەی بۆ زیا ئەکا کامی دروستترە؟ هەر وا دەستم ڕاهاتووە یانی کە ئاوەکە ئەکەمە سەر ئاگرەکە خوێکەی تێ ئەکەم. خۆی باشترە چونکە کە قوڵپەیە تەواو دوای ئەتوانی تامی بکەی بزانی خوێکەی کەمە زۆرە. پێش ئەوەی برنجەکەشی تێ بکەی سەحەر پێش ئەوەی برنجەکەی تێ بکەی یەک تۆز ئاوەکە بخۆ زانی ڕادەی خوێکەو چەنە ئەگەر قەومانبێتت ئەتوانی ئەو ئاوە بڕێژی و هاوێکی تر بخەیتەوە سەر وایە؟ ئەگەر ئەمە دنیا هەر زۆر زۆر بۆ حل نەبوو پەتاتەیەکی تێکەم وەسەلام. پەتاتەیەکی تێکەم وەسەلام ئێ یان چنگێک کشمیش. چنگێک کشمیش. ئیش شەر حەلە. کاک ئالی حەلی چاکی لێیە. ماشەڵا شێفم. هەر لە خوا بەزیا بێت. ئێ بایەم و هێل و ئاو و بەیان بەیان بە لە کوێ هێن عەفو بە بە هێ و بە هێ و هێل و مەنجەڵێکمان هێنا ئاومان دارچین کردە ناو مەنجەڵەکەوانێ خستمان سەر ئاگر هێل دارچین شەکر نیو سەعات کردمانە ناو بکوڵێ. مەنجەڵەکەوە ئەمە پێویستی بە نیو سەعات کوڵاندن هەیە ئەمە بەم شێوازە ئێمە دایانین ئاو دوای کەم ئەکات سۆسێکی بۆ حازرەکەین بە ڕووبە هەنار و ئاوی لیمۆ. ئەگەر حەزت لێی بوو ئەتوانیت بەم ئاوەی خۆی کە کەمەکاتەوانێ بێی لە عەسارە. باشە ئەنی بەهێکە. بەڵێ ئەو ڕۆبە هەنارە و ئاوی لیمۆیش ئەتوانی تێ بکەی ئەتوانی تێشی نەکەی بە کەوچکێ کە تۆ خواردنەکە تەواو بێت توانی بکەی بە دیزاینێکی جوان بۆ خواردنەکەت. ئەی دەستە خۆش. ئەمە گەر حەزت لێی بوو حەزیشت لێ نەبوو ئەتوانی هەر ئەمە لەناو سۆسەکەی خۆیا خۆش بکەی لە تەنیشت گۆشتەکەوە دایبنێیت. ئەو گۆشتە کەیتە مەنجەڵی هەڵمەکە وایە شێف؟ ئەمە لێرە لە تاوەیا سووریەکەم ئەشتوانی ئەمە سوور بکەیتەوانێ باشە ئەگەر حەبل بێ هەیە حەبل بێ ناسک بێ سووری کەیتەوە دە دەقە چارەکێک ئینجا بەهەیەکەی لەگەڵا سوور کەیتەوە وردە وردە ئاوی تێکەی بەیەکەوە ئەم دوانە بکوڵێت. تامیان تێکەڵ بە یەکە. ئەمەش ئەتوانی ئەمە شێوازێکی تر. باشە بۆ حەبلت دەست نەکەوت نەبوو؟ نەبوو. سەیران ئیتر ئەمڕۆ هەموو لە سەیران. دوێنێ شتێکی خۆشە بۆ بگێڕم ئەمە دوێنێ چووین بۆ بەرنامەی تامەکانی کوردستان لەم سەر کە ڕۆیشتین ئەوەزا مامۆستا ڕێبازمان لەگەڵا بوو لەم سەر کە ڕۆیشتین قەسابخانەیەک با ناوەکەی نەڵێم و شوێنەکەشی نەڵێم باشە خەریکی سەربڕینی ئاژەڵێک بوون لەم سەروتمان کیلۆی گۆشت بە چەنە؟ تی بە 18. وەڵاهی بە ئینساف بووە. ئەمە حازرە بێت و تا هاتنەوە حازرە. لەو سەر کە گەڕاینەوە بوو بە 20 تێناگەم بۆچی. تومەز نزیک بووینەتەوە لە بەیانی لە جومعە. ها ردە هەینی و ئەمڕۆ خەڵک یانی خواستەکە لەسەر خواستەکە زیای کردووە دیارە ئیتر ئەویش کردی بە 20. جاران ئێمە ئەمەمان یونان دابەزین هەنێکمان ویستمان بیکڕین کەچی زیای کرد بوو کردی بە 20. ئەم جارە کاتە بێ لەگەڵیان بیبڕێنینەوە یان واژۆیەکی لێ وەرگرین بڵێنەوە ئەمە نەو خۆت وتووە. جا من تۆ حەزت لە دارچینە کاک ئاری؟ ئەرەوەڵا. بەڕاست حەزم لێیە. دارچین زۆر باشە دارچین یەکێکە لە ئا یەک شت شێف دارچین و ئەم ڕەشەکە چی پێڵێن؟ مێخەک. مێخەک. ئەوە دوو ڕووەکە نها ئەڵێ ئەڵێ خوا هەت هەستەکەی بۆ بە دیاری بۆ مرۆڤی ناردووە هەرچەند هەموو دیاریە بۆ مرۆڤ بەڵام ئەو دوانە زۆرترین سوودیان هەیە. بەتەکید. باوەڕکە ماوەیەکە بەس کەوتوومەتە خوێندنەوەی ئەو ئەو ناوەم هەر بیر ئەچێتەوە. مێخەک. مێخەک. ئەڵێ مێخەک بێنە بیخەرە ناو پەرداخێکی ئاوهاوە. چەند دەنکێک بکەرە ناوی مێخەک، مێخەک ڕەشکەنە. ئەوەی وا تیژە. ئا. مێخەکەکە بخەرە ناوی، بیخەرە ناوی بە تەقریبی تاقێک یانی ژەمێک دایبنە با جوان جان ئەڵێ ئاوەکە تۆزێ لینجە بێتەوە. ئەو ئاوە باشترین عیلاجە بۆ هەم بۆ زۆر نەخۆشی یانی ئەمەنە نەخۆشی ئەڵێ تەسەوڕ ناکەی. بۆ مەعیدەیە، بۆ دانێشە، بۆ بەرگری جەستە زیاکا، کۆمەڵێک بابەتە. ماوەیەکە نییە جا ئەم تۆڕە کۆمەڵاتانە وای لێهاتووە کە بیر لە شتێک ئەکەیتەوە زۆرترین ئەو شتەی هێتە بەردەست باوەڕکە ئێستا تۆ تۆڕە کۆمەڵاتەکەم ئێستا بیکەمە دڵنیا بە شتێکی ئەوە هێتە بەردەست زۆرترین ئەم بابەتانە یان مێخەک و دارچین زۆر زۆر ئەو سوودەیان هەیە دارچین بۆ کەسانی کە شەکرەیان هەیە زۆر زۆر بەسوودە. ئینجا کەسی وا هەیە تۆزێک بۆنی ناودەمی ئیزعاجی کردووە بێتاقەتی کردووە ئەڵێن هەمیشە دنکێک مێخەک لەناو دەمتا بیجووە. بۆنی دەمیش خۆشەکا. بۆنی خۆشەکا و ناودەم پاکەکاتەوە. میکرۆب ئەکوژێ. بەڵێ. کاک ئاری چەقۆکەو بردوومە زانی. چەقۆکەتان بۆ چەقۆکە من بردوومە. بۆ تامەکان بردووتە. عینەکەی زەردە؟ نەخێر ئەمە چەقۆی ڕۆژێکی نییە شێف. نا نا چەقۆیەکم هەیە زەردە. هاوڕێیان کاکە نابێ ئێمە وتمان ئەم چەقۆیانە بۆ ڕۆژێکی نە بەکاردێنین. ئاخر کاک ئاری ئەمە بۆ شت لەت کردن ئەم پەنجەیەت ئەیا بم. ئێ شێف ئەها یەک تاقممانە لە باتی دانێ تۆ خۆ بەکاری نانی من بڵێم چی. ها. سلام علیک. ها. علیک السلام. من ئەمانەم نایە ئەو زەردەی خۆم مەوێتەوە. ئەو زەردە چی بەسەر هاتووە وا داوای کاک ئاری بردێتی. باش ئەمانە بەرم بنووسم تامەکان. ئەتوانی بی بۆ خۆت. هاوڕێ کاک پشتیوان لێرەی؟ بۆی تێبگەی ئەمە کە ئاوا شتەش نی. ئەم چەقۆیانە نابم ئەنووسم تامەکانی کوردستان. شێف ئەبێ ئەوە چی بێت ئەگەر بۆ قاش کردن لەسەر تەختەش ئەبێ چۆن بە دەست بکەی؟ دەستت ئەها ئەمە ئەیاتەوە بەمەیان ناتوانی شتەکە لەت کەی ئەمە ئەبێ تۆزێ بۆشی هەبێ لێرەیە. بەم بچووکە تاقی بکەوە هەموویان یەک شتە ئەها دەست ئەمە ئێستا چی بۆ بکەین؟ ئەمە ئەبێ تۆز ئەو زەردەی من تایبەت پێیان بڵێ بۆ چاکەن؟ نا نا خۆم پێمە. بۆی بهێنەوە ئەو زەرداری ونتان نەکردبێ. کورە بردی تازە. سەریان تیا برد شێف. تازە کەس نازانێ لە کوێس. بەڵام ئا ئەمە هی کارگەیەکی کوردیە ئەو بەڕێزە عەزیەتی زۆر زۆر سوپاسیان ئەکەین کارگەی نەخشین بەخوا بە دیاری بۆ ڕۆژێکی نوێ هێنای. زۆر زۆر کولیش نابێ ئاری. زۆر زۆر چەقۆی چاکن. بەزیتر چەقۆ شەیتانە لەبێ چی لە شێف ڕەوشتێ. خۆم پێمە یەک دەستەم پێیە تا لەوێ ها جانتاکە. دڵی لە لای ئەو زەردەیە. ئەمە ئەڵێ ئەمەو ناکەوێتە سەر عەرز؟ نا ئەمە کە ها ئەمە تۆ ئەوە نایگری. ئەکەوێتە سەر تەختەکە. پشت لە ناکەی ئەها ئەمە مەیە بۆیە. بەس کە ئەمەت بۆشی زیا بوو. ئەی تۆ بۆ نایی لەم بۆشیە خەریک بی ئاوا؟ نابێ؟ کاکە گیان با هیچ نەڵێین برادەران باشە؟ دڵی لە لای ئەو چەقۆیەیە. با بیخەینەوە جێگەی خۆی. لە کوێوە کڕیبووت با دانەیەکە بۆ بکڕێتەوە شێف. نا لەوە نییە. نییە یەک دانەش بووە لە بازاڕا. وەرە ئێستا بۆت هێنم ئادەی بە ئەحمە بڵێ نەو چەقۆیمان بۆ بێنە توخوا کاک چەقۆیەکی کلک زەردە چەقۆیەکی ناشرین کول دوێنێ نازانم ئەوەنە کێشامان بە بەرداوە بزانم دەموشتەکەی مووی تێک چووە بەڕاست دوێنێ خەڵوزمان پێین کرد. هەڵی مەگرە بێ هەڵێگرم هەڵێگرم هەڵی مەگرە. بۆ؟ عەزێت مەکێشە. کورەی کەمەوە جێی خۆی کاک. باش. شێف ئەم پارچانە گەورەیە یا یان بچووکیەکەی تۆ یان بە خۆم وا بڕیمە. ئەندازەکەی تەواوە؟ وەڵا گەر نیشانی بینەرانمانی بێ بۆی کە ئەندازەکەی ببینن. ئا شێف ئەڵێی بۆ تکە کردووتان بۆ سەیران ڕێک بۆ شیش باشە. ڕێک. وانیە؟ باش زۆربەی پارچەکان وایە. باوەڕکە باشترین جنین بۆ شیش ئەوەیە ڕێک ئاوا بە درێژی بیخەنە نای زۆر بە جوانی ناوەکەی برژێ. لێزانم. وایە ئافەرین وەڵا ئافەرین وەڵا ئافەرین. بەس پێوەکردنی شیشەکەش گرنگە ئێسا من ئەوە بیکەم بە شیشەوە. ئەی تۆ لێی نازانی. تۆ لێی نازانی ئەها تۆ وەرە شیشە بۆ من بێنە ئێستا بزانە چۆن ئەوانە بۆ ئاخە دەی بۆیە ئیتر بۆیە لە دەرەوە عادەتەن خاتوونەکان ئەڵێن پیاوانی ئازیز ئەو ئەرکە بگرنە ئەستۆ ئێوە لە ماڵەوە لە ماڵەوە دەستەکانی بە توانا لە ماڵەوە خۆتان ئیداکەن یەک مەنجەڵ یاپراخە پێشنەوانێ ئەچنە ئێوەڵا گۆشت ئەخۆین. هەر بە جدی یەعنی مەنجەڵێکی یاپراخ زۆر زۆر قورسە یەعنی لانە مەنجەڵی یاپراخە پێچێتەوە پێڵم برنجی پڵاو کاڵە برنجی پڵاو نازانم قورسە نازانم ئەدی برنج پڵاو زانی تۆ؟ بەڵێ. قورسی برنجی پڵاو لە چیە هەر نایخەیتە ناو ئاوێکی کوڵاو تەواو. ئەما گەر حەزت کرد ڕەنگەکەشی ئەو سپیە نەبێت کەمێ زەردە چەوی تێکە. بەخوا هەستەکەم خۆی حەزی لێ نیە ئینجا بۆیە. ئەمە ئاسانترین برنجە وەڵایی. نا حەزی لە ئیشی قورسە نا نا ئیکا خۆ خوا ناگرێ ڕۆژێکیان کردی سەیرەکم هێنام برنجە پڵاوەکە زۆر چەور وتم چیە وتی ڕۆنم تیا کرد ئێ وتم خۆی بڵاوەکە بۆی خۆی بۆ ڕۆنی لەگەڵان نەخۆین. زەمتان کرد؟ زەممان کرد ئا نانی خست بۆ ژێری و خۆی حەزی لە نانەکەی ژێری ها کە ئاسووتیە بن کڕەکەی. بن کڕەکەیە. بەڵام هەردووکیان زەمیان کردووی. کورە خۆم ئەمان بینی ئێستا ئەگەر ئەمان بینی تەلەفۆنێ بۆ کاک پشان کە بڵێ بینەر بووم. ها پشتم بای بای بڵێ با من پشتم گرتووە. وەڵای ئافەرین شێف ڕەوشت بەس لە کە بەرەو ڕوو بێ قەت پشتی ناگرێ ئەوەی باش. شێف ڕەوشت خۆی ئەڵێ ئەها دۆست لەو کاتە دەرەکەوێ کە خۆت لەوێ نەبی پشتە بگرە جا بەرەو ڕوو خۆت لەوێ بێ. ڕەحمەتە لێ بێ خۆش کاتەکەو لێ ناکەم. ئێ شێف گیان ئێستا چی ئەکەیت؟ وەڵا چاوەڕێم ئەوە بکوڵێ و برنجەکە بکوڵێ و تا کاتی گۆشتەکە. باشە هەنێ کەسێ شێف ها ئێستا نەک بۆ ئەو چێشتەی بەڕێزت بۆ نمونە تۆزێک دارچین ئەتوانی هینێکی دارچینی تێ هەیە لە توانی تێ بکەی دارچین توانی تێ زیرەی تێکە لە کاتی نەکە ئا بەڵام تۆ بێ ئاسانترین ڕێگە هەڵبژێری بۆ بینەری بەڕێز بگسی لێ نەشێوێنی دارچین لەمە هەبێ لەوەشە هەبێ خۆش نییە. نە نە مەبەستم بە گشتیە بەڵام بۆ ئەمە توانی هەیە توانێت قەیسی و دارچین و هێلە توانێت بەکاربێنێ بۆ برنج توانێت سادە بێ سم ئەمڕۆ بە سادەی گەنە بەر ئەمە خۆی تیا دارچینیشی تیا ناکرێ ئەوژەوەی تیا بێت. وایە. ئێ بە شێف سەری برنجەکە نانیتەوە تا کەی؟ ئەمە نەرم بێت و دیارە کە نەرمە بێت ئەی ڕێژم برنجەکە کەمە ناو مەنجەڵەکە. شێف توخوا ئا ئەو برنج کەی ساف کردن و کەی ئاوەکەی ڕاهێڵ بکەیت ئەولانەیە هەندێک لە خاتوونەکان لاوای گرفتێکمان بێت ڕایکەن وتت بۆ ماکارۆنی کە ئەتەوێت بزانیت تر کەی کاتی ئەوەیە ئەها بتوانی کاتی بۆ دانین 9 خولەک کافیە ماکارۆنیەکە ئەکوتی بە دیوارەکەیا گەر گرتی. وایە؟ ئەمە شێف وتویەتی پێمان. ئەی کێشەی بە دیوارەکەیە؟ ئەوە لە شوێنێکیشمان کرد. لە ماڵیشەوە واکەی؟ نەوەڵا کارمەندێکی لێ بوو وتی کاکە چۆن بزانم وتی شێف گیان چۆن بزانم ئەو سپاگێتێ بووە وتم بڕۆ یەک دانە سپاگێتەکە دەرکە بیە بە دیوارەکە ئەگەر بە دیوارەکە نووسا ئەوە بووە پێوەی نەنووسا ئەمە نەبووە. ئێستا ئەمە بە چییە؟ ئەوە دیارە ئەمە برنجە ها خۆت لێ خوین کاک. بەخوا شێف وا نییە زۆر جار برنجەکە نەرم دەرەچێ زۆر جار ڕەق دەرەچێ. نەرم بێ باشترە. شێف من ئەیکەم بەس ئەوەنە ئاوی تێکەم کە بۆ خۆی ئاوەکەی تیا نەمێنێ و تەواو. ئەوا بێ بە قبوڵی. وەڵا ئیتر قبوڵیە مبڵیە گرنگ ئەوەیە ئەخورێ. ئەمە کە ئاوەکەیمان ڕشت برنجەکانمان کردەوە مەنجەڵەکە ئەمەنە کەرەشی بۆ بەکارێنین. ئەگەر تۆ ئەمەنەو بەلاوە زۆرە کەمتری ئەکەمەوە بۆی نەوەک نا نا کەرە کێشەی نیە باشترە لە ڕۆن تاکید بکە. کەرەی تێکی ئا نیشانەمان کردوە. ئەیکەی بەسەر برنجەکەیا؟ ئەیکەیە ناو برنجەکەوە بەڵێ. ئەیکەیتە ناوی؟ بەڵێ. دو دوای نیشانمان بە شێوازی ئەشتوانیت من بینیومە بۆیە ئەڵێم کە پێگەیوە کە تەواو پێگەیوە خەڵک ی حەزەکا ڕەنگەکەی جوان بێ یەک تۆز زەیتی زەیتون ئەکا بەس زەیتی زەیتونی وانی کە گەرمەکەی هەرچەنە داو گرتوە گەرمیش نەبێ مشکیلەی نیە. ئەمە ئەتوانی پیاز کەمێک سوورکەیتەوە لە زەیتایە لە ڕۆنی تونە. بیکەی بە سەریا لە جیاتی کەرە بەڵام سەحیترینیان کەرەیە ئێمە کەرەمان هەڵبژاردوە کەرەکە باشترە چونکە زۆر کەس توانێ بیخوات. شێف ئەڵێن هەتاکو درەنگتر ڕۆنەکەی بەیتێ هەتاکو ڕۆنەکە بۆ نمونە هەر لای خۆمان ئەیقرچێنن جا ئەگەر یەکێ بەسەرەوە برنجا یەک بۆنێ بخوا بەڵام ئەڵێن بۆ پڵاویش ڕۆن ئەقرچێنن ئەیکەن ئەخر ناڵێم ئەگەر بیقرچێنی تۆزێ پیاز سوور کەیتەوە لەگەڵ یا بیکەی لە ئاخیرا بیکەی بەسەر. وەڵا ماڵی ئێمە بێ پیاز ئەیکەن بۆ پڵاو بەس شێف هین یانی دەستوری ڕۆژهەڵات وایە بەس شێف یەک شتی هەیە ئا ئەو ڕۆن قرچاندنە خراپە وایە؟ تەبعەن خراپە بەس تر مەبەست ئەوەیە هەر چەند ڕۆنەکەس ئێمە ناچارین یانی تۆ بۆیە بە پڵاوێکی بۆ ڕۆن نەکەی بەسەرا ڕۆن نەقرچێنی خۆی خۆی پڵاو بۆ ئەوانەیە کە حەزیان لە ڕۆن نیە لەگەڵ برنجە حەز لە diet بێ ئەوە بەکارێ برنجەکە کە هەڵمێکی کە ڕۆنەکەکەی بەسەریا مەیقرچێنە جا مەبەستم باشە یەک سوالی تر فەرموو. قوبڵی و پڵاو جیاوازیان چیە؟ ئەخی تر دەستوری دروستکردنەکە لە ڕۆژهەڵات وایە. کە وەکو پڵاوی کوڵێنی تو ڕۆنی پیازی بەسەراکەی و پێڵێن قوبڵی؟ نا ئەوە هەر پڵاوە. هەر پڵاوە؟ هەر پڵاوە. ئەی قوبڵەکە چیە؟ قوبڵی ئەوەیە مەنجەڵێکە دێ ناوە پیاز و ئاوەکەی ڕاهێڵ ناکەی. سوورە بێتەوانێ ئینجا ئاوی تێکەی. ئێ وەکو برنج لێنانەکەی خۆمان. ئەوە قوبڵی پێڵێن کەواتە برنجی ستاندارەکە قوبڵی. ئەمە پڵاوە بەڵێ. ئەمە پڵاوە باشە. ئەمە بۆیە ئەمە پڵاوە وا ئەکرێت لەبەرئەوەی وەکو diet بەکاریەت لایەن خەڵک ئیسفادەی لێ بکە چونکە تۆ منی شاسەکەی ئەڕژیت. وایە بەس شتورەدرێتەوە زۆر باشترە بخوسێ باشترە بۆ پڵاو. من نایشۆم ئەوانە. نایشۆی تۆ. نایشۆم. ئەی چ ئەو ئاوەی چۆن؟ چونکە ئەمە ئاوەکەی خۆیەتی. نیشاستەکەی زیاتر ناڕوا ئەگەر بیشۆیتەوە شێف؟ هەمووی ئەڕوا ئێستا ئەم ئاوە گەرمە هەمووی ئەڕوات. ئەو خوا شێف هەنێک جارە هەر سەرمان لێ شێواوە ئەڵێن. تۆ ئەیکەیتە ئەم مەسفیە وانیە؟ تۆ برنجەکەت کردۆتە ئەم مەسفیەوە لێرەیە. کە تەواو بێ ئەمە ئاوە. ئای ئاوی ساردی بەسەرا کەی؟ بەڵێ ئینجا ئەیکەمەوە مەنجەڵەکە من. ئاسایە ئاوی ساردی بەسەرا بکەیتەوە؟ شێف ئەیان وت چون ئەمانە هەنێ پەینی کیمیایی و ئەمانە بۆ ئەم برنجانەش تەبعەن بەکارئەیەنن بتەوێت نەتەوێ ئەیان وت ئەگەر بیکەیتە ئاو بخوسێ زۆر باشترە. بۆ قوبڵی. وەڵا ئیتر بە قبوڵی بێ پڵاوی بێ بە چون هەر دنکەکانیش وەڵا ئیتر خۆ شێوازی زۆرە بەڵام من بە تەجروبەی خۆم بەم شێوەیە کە لێم ناوە جوان دەرچوو و شێف بەخوا دوکانێ بکەمەوە تەبعەن خۆ لە لای جەنابت هیچ بەس نازانم من لە خۆی جاروبار ئەڵێم با چێشتخانەیە بکەمەوە بەس هەستەکەم دوای فترە دای بخەم. تۆ؟ خۆم ئەڵێم لە دوای. ئەی بۆ نایکەی تۆ؟ ئەترسم دوای فترە ناچار بم دای خەم. بۆ چەند ڕۆژێکی تۆ ئەو مهمە. شێف یەعنی تۆ من وا ئەبینی. تۆ ئەزانی ئەگەر نانێکی بەیانی دابنێی زۆر قازانجەکەی؟ بۆ؟ یەعنی ڕیستۆرانتی نانی بەیانی سەحەر. ئا لەگەڵ ها نانەکە لەگەڵ ناوەکەتە زۆر گونجاوە. ئەوەش خۆمان هەموو بیرۆکەن. کابرا بێ نانی شەو بخوا لە ڕێستورانی سەحەر. سەیرکە لەم ڕۆژانەیە کوڕێک هەیە لە ئینستاگراما لامە زۆر بیرۆکەی جوان ئەیا بە خەڵک بۆ ئیش هەر بەڕاستی شتەکانی زۆر مەعقولە یانی کە بیرەکەیتەوە ئەڵێی بالفعل ئەم بیری لێکردووە چونکە خۆی لە بواری ئابووریا ئیشەکە هەندێک وێنەی دانابوو ئەیوت ئەگەر ئەتەوێ ئیش ئەڵێ ئیش نیە فەرموو ئەمە هەندێک بیرۆکەی ئیش بۆ تۆ بڕۆ لەبەردەم غەسلێکی سەیارەیە کافتریایەک دابنێ. غەسلی سەیارە کافتریا. وایە خەڵک هەریە لە بەردەم غەسلەکە تا سەیارەکەی ئەشوا تۆ دێ لە کافێکەتا قاوەیەکە خۆ ئەوەیەکە خۆ تێگەی یان دەلاکخانەیە دانێ ئی بەس تەنها لەبەر غەسل ئەوە بەس تەنها لە یانی جار جارە ئەڵێ بەردەم مارکێتێک چی دانێ لە بەردەم ئەبێ ئەڵبەت چوزانم چواردەورەکەشی سەیر بکەی بزانێ. تەنانەت تەنها لەبەر غەسل ئەڵێ بڕۆ کافێیەک دانە هەر زەرەر ناکەی. سەرتاشخانەیەک دانە هەر زەرەر ناکەی. منم سەرتاشخانە نا بەخوا زەرەر ناکەی. زەرەر ناکا لەبەر بۆ ماشەڵڵا تا یەکی دوو شەو ئۆتۆمبێلەکەی دانێت سەعاتێ دوو سەعاتی پێچێت تا ئۆتۆمبێلەکەی ئەشوا ئەچێت تا ئۆتۆمبێلەکەی ئەشوا ئەم سەریشی چاک هەرەوە لە هەردوو لا تازا بێتەوە ئەم ئۆتۆمبێلەکەی ئەم خۆش ڕێک هەردووکیان یانی کۆمەڵێ بیرۆکەی زۆر تایبەت ئەوە منیش بیرۆکەیەکم بە جەنابت دا. دەستت خۆش بێ سوپاس. نانی بەیانی سەحەر. منیش خەریکی بیرۆکەیەکم ئیشەڵا. باسی ناکەی شەو؟ نەوەڵا. خۆی ئەڵێن ئەڵێن ئیش تاکو جێبەجێت نەکرد باسی مەکە ئافەرین. تەقریبەن تۆزێکی تەواو بووە لە سایە 40 پەنجایەکی تەواو بووە. ئێ پیرۆزە لە کوێ بزەوت ڕێستۆرانتەکەت؟ وتی ئاشکرای ناکە تۆ وایشان بە ئاشکرای ناکە. کەرەڤانە. کەرەڤانە ئای کە جوانە ئیشەکە. شتێکی جیاواز. قەیناکە باسی مەکە. نا نا باسی ناکەم. ئاشکرای مەکە. لەبەر شاشە باسی مەکە بە من بڵێ توام بیرۆکەو پێ بڵێ. توام بیرۆکەی زۆر جوانە پێ بڵێ. کورە نیوەشی تەواو بوو دوایی سەیری کە بزانم چۆنە. تخوا هینە لە لە بەڕیتانیا هینێکە بوو پاسێکی دووقات بوو زۆر جوانیان کردبوو. کەشفی مەکە. ئەوەی تۆش وای تیا قەیچێکە با پێشنیارە خۆی سە هەیە ئەمانە. کەشفی مەکە. پاسێکی دووقاتی سوورە. جا ڕێک نووسیانە یانی ماڵی سناپە یانی ئەچیتە ئەوێ هەر سناپێکی لەگەڵاکی. خۆزگە وێنەکە بوایە ئیسە پیشانم بایە. باوەڕکە بە شەو ئەمەنە بە light تەبعەن light دراوە لە پاسەکە سەحەر light دراوە لە پاسەکە تۆ نایبینی light ەکە هەر نابینی ئەوە نیە بڵێ وەڵا light ێک دانراوە و بەردەمەکەی گرتووە و نازانم چی. ئای یەخوا پیرۆز بێ بە دەوری شەو ئەوەی من ئەیڵێم دوو قاتە بەس زۆر جوانە ئەوەش ئەوەش فکرەیەکی زۆر زۆر تایبەتە. شێف نیشانی مەیە. ئا بەس شێف ئەوە ئەو شتەی لەگەڵا نابێت دوای گلەیی نەکەی ها. نا ئەوە شوێنی تەنورەکەیەتی. ئا ئێ تەواو تەواو تێگەیشتم ئەوە بیرۆکەیەکی ئیتاڵیە. تەنوری پیتزاکەیەتی. نا دەی نەخۆ نەمانوت چی ئەکەی بە هینەکە شێف. نەمانوتوە چی وتمان بیرۆکەیەکی ئیتاڵیە بەس ئەگەر حەزتان لە پیتزای زۆر بە تایبەتە چاوەڕێکەن ها شێف شتەکە قاتی سەرەوە قادرمەیان بۆ کردبوو ئەچویتە سەرەوە مێز و کورسی دانراوە یەک جەوی تایبەتی ڕۆمانسی کورد ڕۆن ماسی ڕۆماسی هەمووی تیایە هەمووی هەمووی. زۆر سەرنجم ڕاکێشا بەتایبەتی لە لەندەن هەبوو ئەوم بینی خۆم ئیتر گەر هەموو شتێکی هەیە دۆنەری هەیە هەموو بابەتێکی هەیە. وە زۆر زۆر هاتووە لەگەڵ هاوڕێومانە کە ئەڕۆیت زۆر. وەکو لای خۆمان نییە تەنها هاڵێ برنج و شلەی نییە لێرە بوایە کورد بیکردایە برنج و شلەکەشی هەبوو هەموو خواردنێکی fast food ی هەیە و دۆندرمەشی هەیە و کافێشی هەیە و هەموو شتێکی هەیە واتە تۆ لەو ڕیستۆرانت باسە دانیشی هەموو شتێک هەیە ئەوە نیە بڵێ وەڵا هیچ شتێکم دەست ناکەوێت چیت بوێ هەیە خواردنی خەنە بەردەست بە پێ ئەوە داواکاری کەی خۆی لە هەندێک وڵات ئەها فڕۆکەکان هەیە کە ئیتر دوای ئەمەنە سەعات فڕۆکەیەک ئەبێ ئیتر ڕێگری لێ کەن لەوەی کە بفڕێ ئەمانە کە نیە دایانەنێن لەبەرئەوەی کە ئیتر بێ کەڵکیش نەبێت ئەیانهێنن ئەیانکەن بۆ نمونە بە ڕێستورانێک بە شوێنێکی ئاوا لەم جۆرە لای خۆشمان هەر پاسێکیان کردووە بە سەرتاشخانە لە بەردەم سەهۆڵەکە ئەوەش ئیشێکی دەی وەرە با با بازرگانێک فڕۆکەیەکی کۆن بکڕێت بیهێنێ من شوێنەکەشی پێڵم لە کوێ دایبنێ باوەڕکە من شوێنەکەشی پێڵم بزانە بیکا بە ڕیستۆرانتی فڕۆکە جوانترین شوێنە. تایبەتترین شوێنیش. دە یاڵڵا. هەر کەسێ ویستی هەر بازرگانی ویستی پەیوەندیم پێوە بکا موشکیلە نیە دەستەکەشم مەرزانە بە دەعوەتێک پێی ئەڵێم. وەڵڵا بیرۆکەی بە دەعوەتێ. تۆڵەکەی نایگات. وەڵڵا شێف با ناوبڕێ وەرگرین بەخوا ئەمە چاوەڕێ مەکەن ئەمە سەبری زۆرە نێو سەعاتێ هەرە تا تۆ برنجەکە و ئەکەی دایەڕێژی تو ئینجا ئەوە گۆشت بە بەهەیە پێچێ. بەڵێ. خۆی گۆشتی لەگەڵایە پێچێ. وچانێک وەرگرین یان بچینە لای ڕاستەوخۆ وچانێک با وچانێک وەربگرین و ئەگەڕێینەوە لاتان و دوور مەکەونەوە بڕگە و بابەتی ترمان ماوە. فریا نەکەوتم قاشە بیخۆ بیخۆ قەیناکەم من قساکەم تۆ بیخۆ بەردەوام بە. ناوی خاتوونە. خاتوو بەهێ؟ ناوێکی زۆر جوان و ناسکە. ناوێکی جوانە. هەیە نازانم بۆ ناویانە لە خاتوونەکان. گەڕێنەوە لاتان لە لای شێف ڕەوشت جا نازانی خۆشی خەریکی چییە قەلەقە. ئەو خۆی ئەزانێ. ئا خۆی ئەزانێ گاڵتە. ئا خۆی ئەزانێ. برنجەکەی پڵاوە بە پڵاوی لێی نا وەکو بینیتان زەعفەرانی تێ کردووە وابوو. بێمە ئەم شانەوە شێف. بەم جۆرە برنجەکەی پێ گەیشتووە. بەهێکەی هێنا لەگەڵ ئاو. ئەگەر غەڵەتم کرد پێم بڵێ. لەگەڵ ئاو و شەکر و دارچین کوڵانی. هێلیش. هێلیش. بەهێکەی تێکرد تەواو کوڵا و تا خەست خەست بووە بەم جۆرە. لەگەڵ ڕووبە هەنار. بەهێخان بەم جۆرە دان. بەهێکەمان دەرکرد لە ئاوەکە. ئەوە ڕووبە هەنارت تێکردووە یان خۆی وایە؟ ئاوەکەمان ڕشت. ئاوێکی کەم مایەوانێ ئینجا ڕووبە هەنارمان تێکرد لەگەڵ. لیمۆ. و بە هەنارەکە لەگەڵ لیمۆ. ئاها بەم جۆرە گۆشتەکەش تەنها سوورت کردەوە وایە؟ بەڵێ. وتی بێ هیچ شتێکیش هیچ داو دەرمانێک لێ نەدا شێف؟ نەوەڵا هیچ بەس خوێ و بیبەری ڕەشم لێ ئاینا هیچ کەم تێ نەکردەوە وەکو. شێف با یارمەتی بەم ئەمە کەوت خەینە. وتی و گۆشتی چیش عەفو وتی گۆشتی چی ناسکە بۆ ئەمە بێ شێف؟ وەڵا حەبل. حەبل. وتم ماشەڵا چون وەرزی سەیرانیشە گۆشتی حەبل. نەماوە لە بازاڕ. شێف تۆ چێشت لێنا برنجەکە بە تایبەت یەک بۆنێکی هات بۆ ئەوێ لای ئێمە. وەڵایی لێم خوارد خۆش بوو. زۆر تایبەت و بۆنی زۆر زۆر خۆش دیارە و بەم جۆرە. ئەمە گەر چوون بۆ ڕیستۆرانتێک لەگەڵ دایکی مناڵەکانە یان لەگەڵ باوکی مناڵەکانە داوای ئەم جۆرە ڕازانەوانە بکەن. بۆ لەگەڵ دایکی مناڵەکان باوکی مناڵەکان لەگەڵ هاوسەرەکە بۆ بە مناڵەکەوە بیناسێت باسی کە ناوی بەرێت لە با یەکەم جار خۆی ئینجا لەبەر خۆی مناڵەکە. لەگەڵ هاوسەرەکانتان ئەگەر لەگەڵ هاوسەرەکانیان. ئافەرین شێف. گوڵانەش ئەخورێ؟ نەوەڵا بەس هەیە ئەتیانی ئەخورێ بەس ئەمان نوعە ناخورێ. ئەها ڕووبە هەنارەکە سۆسەکەشەکەی بەسەریا. ئەی ئا کردە قەراخەکەی. بە برنجەکەوە بیخۆی تامی خۆشە وایە شێف سۆسەکەش؟ ئەمە زۆر بەلەزەت. ئێ دە شێف با بیبینن تامی کەین بزانین چییە. ئێ ئاری تەواو. بەس گلەیی لە گۆشتەکە مەکەی دە قەیناکە. گلەی لە گۆشت ناکرێ گلەی لە گۆشت ناکرێ ئەمە خواردنەکەی شێفە با تاقی کەینەوە بزانین چی ئەڵێت باشە شێف ئێمە مەجبورین تێکی بەین. ئازادی ئەوە لام بێ. با بەیەکەوە بیخۆین یان چی؟ ئادی تۆ پێمان بڵێ. بە بەیەکەوە بیخۆ بەڵێ. یانی بەیەکەوە برنجەکە و لەتێ گۆشت؟ ئەرەوەڵا. باش. گۆشتەکەم بۆر کردووی یانی ئەتوانی ئەعتیاد یەکسەر بیخۆی. یخوا ئەمە گەورەیە. وەرە سەحەر بۆ نای؟ دەی تۆ مەشغوڵ بە بیخۆ بزانێ با منیش کەوچک و چەتاڵێک بهێنم تا تۆ. کەوچکی لێ هەیە شێف؟ کەوچک. ئاوەتا هەر ئەمە پاکە. ئەمە پاکە بەلێ. دەست خۆش. تامێکی غەریبە وایە؟ بەڕاستی تایبەتە. هەر بەجدی تامێکی غەریبە. زۆر زۆر تایبەتە. کاک هێمن بەشی تۆ دائەنێن خەمت نەبێ. هەستەکەی تامێکی غەریبە. بەرنامەکە تەواو نەبوو با بیخۆین. بەشی کەس مایەڵین. Title مەڕۆن خۆشەویستان جارە. وەرە ئاری. بەڕاستی هەموو جارێک شێف هەرکە کێشێ ئاوا خواردنێکی زۆر تایبەت دروست دەکات زۆر زۆر بە شێف حەلی نییە ئەم خواردنەت دەستە خۆش خزمەتەکەم لەشت ساغ بێ سپاس بۆ هاوڕێی کە پێی وتی اختراعی ئەو بوو. هەروەڵا سوپاس بۆ برادەرەش بەڕاستی دەستت خۆش بێ داهێنانەکەو سەری گرت گۆشت بە بەهێ زۆر تایبەت بوو لەشت ساغ بێ. ئەو بەهەیە هەر قیمەتی تەواو نابێ. سەحەر گیان دەستی تۆش خۆش بێ. دەستی تۆش خۆش بێ. ساغ بێ پێم ئەڵێن کاتتان تەواو بوو با تەواوی بکەین. بە خواحافیزی کەین. با دەست بکەین بە ماڵاوایی و هیوادارین هەر لەش ساغ بن ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەکتان.